سەرۆکی وڵاتی گردوەکان دانالد ترامپ لە ڕۆژی شەمە بەردەوام بوو لە دووپاتکردنەوەی پێداویستیەکان بۆ دیوارە پێشنیارکراوەکەی لەسەر سنووری نیوان وڵاتی گردوەکان و مەکسیک لە کاتێکدا داخستنی بەشێک لە دامدەزگەکانی حکوومەت بەهۆی مشتومڕەکان لەسەر دابینکردنی خەرجەکان بۆ پرۆژەکەی پێدەنێتە هەشتمین ڕۆژیەوە. ترامپ لە تویتێکدا وتی ئەوە من لە کۆشکی سپی چاوەڕی دیموکراتەکانم تاکو بیان و لەسەر ئاسایش سنوور سەودایەک بکەن کە ئاماژەیە بەوەی دیموکراتەکان دەبێ دەستپێشخەری بکەن لە کۆتاییهێنان بەداخستنەکە. ترامپ لە تویتێکی تردا دیموکراتەکانی گرێدا لە مردنی دوو مناڵی گواتیمالی کە لە گردۆخانەی وڵاتی گردوەکاندا مردن. ترامپ لە چەندین تویتدا لە ڕۆژهێنی هەڕەشەیدا لە داخستنی هەموو سنووری نیوان مەکسیک و وڵاتی گرتوەکان و ڕاگرتنی یارمەتیەکان بۆ هێندوراس، گواتیمالا و ئێلسلڤادۆر ئەگەر بێت و کانگرس ئەو پارەی پێوستێتی بۆ دیوارەکە پێنەدات. ئەو هەروەها داوای گۆڕینی یاساکانی بێواتای کۆچبەری کرد. داخستنی سنووری نیوان وڵاتی گرتوەکان و مەکسیک کار دەکاتە سەر 1.68 بلیۆن دۆلار لە پەیوەندی ڕۆژانەی بازرگانی نیوان هەردوو وڵات.